کوڕەکەم وتی با شایەتمان بێنە بەخوا بە زاهیری یانی کۆتاییمانەوە. ئێمە تەقریبەن دوو سێ ساڵێکە ماڵە 10 ساڵێکە ماڵمان لەم مەنتیقەیە، قەت شتی وا نەبوو ئاو لێوە بێ و ئاوا. خوای پەروەردگار بەسەرمانی کردەوە، خوای پەروەردگار جوندی زۆرە. ئەمە یعنی ئاگادارکردنەوەیە بوو. مردن لەحزەیەکە، خوای پەروەردگار زۆر بەدەسەڵاتە، زۆر بەدەسەڵاتە. اینجا من دەور هەفتەیەکە سبحان الله بەردەوام تەمەی ماڵ ماڵەکەم ئەڵێم ئەبێ بە قەدەر و قەدەری خوای پەروەردگار بە خێرەکەی و زەرەرەکەی و خۆشیەکەشی هەر ڕازی بین. ئیتر سبحان الله دەور سەعات ئاوا تقریبا نوێژ نیمەڕۆ ئەوانەمان تقریبا کرد، باران ئەباری، هاتمە دەرەوە، ئەحتیادی بوو جەوەکەی تۆزێ ئاو هەبوو، چوومە ژوورەوە، خێزان وتی وەرە ژوورەوە ئەوانە با تەڕ نەبێ. ئەوانە سبحان الله لە ناکاوێکا وەک موعجیزە بە قەدەر شاخێک هات ئەو ئاوە. ئیتر ئێمەش مەجازەکەم گرت، وتم بۆی مناڵەکان سەرکەونە دەرەجەکەوە. سبحان اللە هەتا ئەوان سەرکەوتن مەجاز و شتی شکان لەگەڵ کوڕەکەمە لێمانی دا بۆ ناو متبەخەکە، ئەو کەوت باڵیم کرد هەڵوسان. تر کە دەرگاکانیشی هەمووی قەپات کرد، ئیتر سەلاجە بە بەسەر ئاو و مجەمیدە و ئەمانە زۆر یعنی وەزعێکی ناخۆش بوو، یعنی لە مردن نزیک بوو بوویتەوە. ئیتر کوڕەکەم وتی با شایەتمان بێنە بەخوا بە زاهیری یعنی کۆتاییمانەوە. وتم ڕۆڵە خەفەت مەخۆ، هەموو شتێ بە دەست خوای پەروەردگارە. ئیتر سبحان اللە ئەجەلمان نەهاتبوو، ئەو هاوسیانەمان لەگەڵ مامە لە پشتەوە هاتن لە دەرگای پشتەوە، دەرگاکەیان شکان، یعنی بە ڕەزالەتێکی زۆر بەخوا بە پێنج زەلام ئینجا ئەو دەرگایەمان کردوێتەوە. وەڵڵاهی تقریبا مەتر و نیم زیاتر، یعنی کوڕەکەم تۆزێ کەڵەگەترە باشتر، بەس من ئاوەکە گەیشت بۆ ئەمانە. هەست بە چی ئەکرێ لەو کاتەیا کە ئیتر ئەزانی خەریکە بەرەو کۆتایی ئەچی، یانی لە ئاوێکی وایە و لەوە لەحەزاتێکی وایە؟ وەڵاهی پێشتریش باسم کرد ئەبێ پیاو پێش ئەوە خۆی ئامادە کردبێ، لەو کاتەیا سەیرەکەی تو هیچ دەسەڵاتێکت نیە غەیری ڕەحمی خوای پەروەردگار نەبێ و لیقای خوای پەروەردگار نەبێ. ئیتر ئەگەر ئەوەی خوا داوێتی موسڵمان بێ بە لیقای خوای پەروەردگار پێی خۆشە، زۆر سەغڵەت نابێ ئەگەر پەنا ئەگرین بەخوا وایش نەبێ. من زۆر یعنی نەبێتە شتێ ئیستا بۆ جەنابتان قساکەم، زۆر پێی تێک نەچوو بووم، یعنی ئەمزانی ئەوە لەحزەیەتر دەقەیەتر گیانم دەرەچێ. زۆر مەترسیدار بوو ئاوەکە کە هات. سبحان اللە یعنی موعجیزە بوو موعجیزە. ئەوە ئیستا بەرمیلە نەوتمان بڵێن تەنکی نەوت هەیە، سێ بەرمیل نەوت ئاوی تیا بوو، نەوتی تیا بوو، ڕێک خستیە سەر دیوارەکە و بە ئیسراحەت خستیە ئەو دیوە. سەیارەکەمان لە حەوشە بوو، بڵێن وەک بەلەم ها مناڵان هەیە لەسەر ئاو یاریەکە، ئیتر ئەیبرد بەم لایە بەو لایە، ئەوەی ترەوە سەیارەکەی ترەوە تا بزان چی لێک، یعنی سبحان اللە موعجیزە بوو ئەمە، یعنی ئەوە نەبوو بڵێ ئەمە لە لەحزەیەکا بوو، هەر هەمووی چارەکی بۆ 20 دەقە بوو. خوا سەلامەتتان کە، بەخێر بێن.